ئەمڕۆ لە شارەدەی زینانەی سەر بە شارۆچکەی کفری لە سنووری داری گرمیان بە بۆنەی تێپەڕبوونی 29 ساڵ بەسەر تاوانی نەگریستی ئەنفال و ئەنجامدانی پرۆسەی ئەنفال لە ناوچەکە بە جێماوانی ئەنفال و ڕێکخراوەکانی تایبەت بە دۆزی ئەنفال بە شێوەیەکی خۆبەخشانە ساڕۆژی ئەنفالکردنی ناوچەکەیان بەزراگرت هاوکات ساڕۆژی ئەنفالکردنی ناوچەکەیان پەیوەست کرد بە ساڕۆژی رووخانی ڕژێمی باسەوە حوتی چوار جێش و جاش گەورەترین هێرشی سەربازی هێنایە سەر لادیەکانی ئەم ناوچەیە کە ناوچەی داودەیە بەو پێی لە ڕابردوودا لەم ناوچەیەدا دانیشتوانی گوندەکان بە گشتی و هێزی پێشمەرگە بە تایبەتی بەرەنگیانی بەرەنگاربوونەوە و تێکۆشانیان زۆر بەهێز بوو داستانەکانی ناوچەی داودە شاید حاڵی ئەوەن هەر بۆیە دوژمنانی ئێمە وەکو تۆڵەیەک لە دەستپێکی ئەنفالی سێدا هەر لە حوتی سێ ئەنفالی سێ دەستپێکات حوتی چوار ئەنفالی سێ دەستپێکات بێڕەحمانە ئەکوتنە سەر هەموو دام و دەستگاکان ئەکوتنە سەر هەموو گوندەکان ببورن و ئەم گوندانە هەمووی خاپوورەکەن و هەموو خەڵکەکەشی ناچار ئەکەن کە خۆی ڕادەست بکا و دواتر ئەو خەڵکانە لە مەرکەز شەبابی دووست خورماتوو لەوێ ئەگیرێن و ڕادەست ئەکرێن هاوکات لە نێوەندی مەراسیمەکەدا ڕۆڵی پێشمەرگەکانی حزبی شۆی کوردستان لە بەرگری لە خەڵکی ناوچەکە لە ڕۆژانی سەختی خەباتدا لەبیر نەکراو باس لەوە کرا کە پێشمەرگە قارەمانەکانی حزبی شۆیی بە هەموو توانایەکیانەوە پێش ئەنجامدانی پرۆسەی بەدناوی ئەنفال پارێزگاریان لە ناوچەکە کردووە یەکێک لەوانە بەڕاستی جێ دەستخۆشی برادەرانی حزبی شۆیی بە هەموو توانایەکان لەم سنوردا توانیان بەرگری بکەن ئەو ڕۆژە ئێمە هاتین کەرتەکەمان بووە دوو بەشەوە بەشێکمان لەگەڵ کاکسەی جەوەرە لە بەڕەحمەت بێ لە باشتەفە تووشی ئەو شەڕەم پێش ئێمە هاتوو بوون ئێمە هاتینە دەی چەوری و کاکشێخ کەریمان لە ساڵایی بوون لە چەوری برادانی حزبی شیعی لەگەڵ ئێمە بوون کاک ئەبوبیان و شەید ئەحمەد بازۆکەش لە دێی لەسیاغا بوون لەگەڵ کە عوسمانی حاجی مەحموان ئەو ڕۆژە هاتن و شەشەوەی لە ئەیە بوون لە یەک ڕۆژە حکومەتی عێراقی لە قۆڵی با بڵێن دووز لە پڕکانەوە پەلاماریدا بەرەو چەوری هات بەرەو چەوری ساڵایی و قۆڵی دووەم لە نەوجوولەوە بەرەو باشتەفە دیار بوو ئەوەی باشتەفە کاک چێجۆران بەڕەحمەت پێشمەرگە کەم بوون مقامەیە کەم یاگرتانی مەڕۆ دوانی مقامەکە دوانی مەڕۆ پاشەکشیاگر هاتنە ئاوەی مەحموو بەڵام ئێمە لێرەوە ئەم هێزە ماشکاند هاتنە ئاوەی مەحموو ئەو هێزەی کە لە باشتەفەوە باشتەفەی گرت سوتانی هات بەرەو لەسیاغا لە لەسیاغا کە عوسمانی حاجی مەحموو ئەو برادانە کە باس بێت شەید ئەحمەد بازۆکە و حزب شیعی برادەرانە و بلە بەشێکی هێزی پشتگیری ناوچەکەیش لەو شوێنانە دابەش بوون بەسەر شوێنەکانە و مقامێکی باش کرا توانیمان دوو ڕۆژ شەڕ بکەین لە چەوری و لە لەسیاغا و دوایەوە چوونە گەرمێک لەوارانی ژووری بە هەمان شێوە لەوارانی خوار بە هەمان شێوە هەرەم هێزانە شەڕ ماکرد تا لۆی مانگ ئاخر شوێنمان ئێمە لە سنووددایەوە بابێن نۆی مانگ لە گەرمێک بۆ دوانی مەڕۆ پاچەکسە ماکرد لەو شەڕانە کە توانیمان چوار ڕۆژ بمێنینەوە بە دەوری ئاوایەکانە هاوڵاتیان مەوزوعیان کردبوو ئەو مەوزوعانە زۆر ئیسفادێمان لێکردن لە کاتی شەڕا بە شێوازی پیتی ئێڵی ئینگلیزی و بە شێوازی پیتی دەبلیو ئینگلیزی دروستکرابوون سەرەوەی بووە مەلجە ئەمسەر و ئەوسەرشی شەڕمان تیا کرد کە ئەمە هاوڵاتیان لە ترسی کۆپتەر و لە ترسی پەلاماری دوژمن ئەمەیان دروست کرد و لە کاتی شەڕا بەڕاستی ئێمە ئیسفادەیەکی زۆرمان لێکرد لە نێوەندی مەراسیمەکەدا سەدان وێنەی هاوڵاتی ئەنفالکراو نمایش کرا هاوکات لەبارەی پشتگوێخستنی ناوچەکە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە بەڕێوەبەری شارەدەی زینانە جەختی لەسەر ئەوە کردەوە کە هۆکاری سەرەکی بۆ ئاوڕێدانەوە لە ناوچەکە بۆ قەیرانی دارایی دەگەڕێتەوە دیارە من بە 29 تابلۆ بەشداریم لە پێشانگای کردووە لە ناحیەی زینانە وەکو ئاماژەیەک بۆ 29 ساڵەی تاوانی ئەنفال ئەوە سنوورەکە کاری باشی بۆ کراوە بەڵام بەی شێوەیەک لە ئاس ئەو تێکۆشان و ئەو خزمەتی کە کردویانە بە ناوچەکە و بەم میلەتە لەو ئاستایانیە بە تاچیت دیارە هۆکارەکان زۆرن لەوانەیە لە ڕووی ئیداریەوە پێشتر کەم تەرخەمی هەبوو بێ بە شێوەیەکی کەم بەڵام دیارە دوو سێ ساڵێکە بۆی قەیرانی دارەیەوە سەرجەم کوردستان تووشی ئەو حاڵەتە بوو
بستونو سال بر لیستا رجیمی رخاوی باز لحوتم رجیم مانگی چواری سالی 1988 دا نزدیکی پنجا گوندی سنوری زنانی انفال کرد او پروسه تا نوی مانگ بردوامی هبو پاش بستونو سال به جمعوانی انفال یادی انفال کردنی گوندکیان دکن و هاوکات آماجه بودکن که روژی نوی چوار اگرچی پروسی انفال نوچکی اوان کتایی پیاد هاوکات روژی کش بو با روخانی روژه میباز بای سالانه سال روژی انفال کردنی زینانو سال روژی روخانی روژه می صدام آویت دکن بریار محمد کنالی ریگا گرمیان.